مناڵی ئاواری کرکوک هەندێ بوتڵی ئاوی لە یەک بەستووە لەم دەشتەدا ڕان دەکێشێ خۆی مەشغوڵ دەکا ئێستا ئەترسم بگەڕێنەوە ئەی بڕۆینەوە شەوە ماو کوژن چۆن ئەتوانین بڕۆینەوە خەڵکی کوژراوە ئەی بۆ نەکوژراوە شەو دوێنێ شەو دوان فیانێکیان کوژ ئەوان و خێزانەکانیان لە دوز خورماتو کرکوک پردێ و شوێنی دیکە ئاوارە بوون دەڵێن حەجد و شووێنی و مەزهەبیەکان توڵەی کوردبوونیان لێدەسێنن کابرایەکی سونی عەرەبی عەرەبە زۆر کوردی خۆشەوێ ئاڵای کوردستانی بەرزەوە کردووە بردیوانە سەعات هەشت و نیمی بەیانی بە قسانەیە هەشت شەعبی بردوێتی هەشت شەعبی شیعە بردوێتی کە بردوێتی سەعات نۆ نەبووە جەنازەکانی ناوەتۆ کوڕێکی دە دوانزە ساڵشی هەبووە ئەوەشیان ئەشکەنجەی باش داوە بەس لە عەیب نەبێ لە پێش شۆسەریان نەبڕیوە لە پشت شۆسەریان بڕیوە کوڕ و کچە هەرزەکارەکان لێرە دانیشتوون مەئیوسن زەمەنی چاوەڕوانیەکی ناخۆش دەگوزەرێنن ئەمە پەروین غەفۆرە ژنێکی وریایە هەموو تەمەنی لە کەرکووک و گەڕەگی شۆرجە ژیاوە مناڵەکەی لە باوەش گرتووە قسەی بۆ خەڵ دەکات یعنی بڵێن جێش العێراق هیچ ترسی گیتیان یەوە نیظامە بەس ئەم حەجدە نیظامی نییە بەس من زۆر بر یعنی ئەم ئیسە من ئازانم ئەم ڕووداوە هەموو دنیا ئەیبیستێ هەموو دنیا باگوێی لێم بێ زۆر شتێکی سەیرە کورد لەژێر ئاڵای عێراق ئەچەوسێتەوە عەرەبیش لەژێر ئاڵای کوردستان ئەحەیەتەوە گەڕانەوە بوو کەرکووک پردێ و دۆز خەتەرناکە نزیکەی 200 هزار کەس ئاوارەن باوک و دایکەکان دەڵێن دراوسیەکان و هەر قین لە دڵێکی شووینی بەهاندانی هەشت پەلاماری ماڵە کوردەکان دەدەن دەیان سوتێنن لە کێ لە پردێ لە پردێ کێ سوتان دێتێ هیچ شەبی ئەچیت ئاوارەکان لە پەنای دیوارەکان دانیشتوون هەر یەکە و چێڕووکێکی هەیە لە پڕە قرەباڵغی لەم تیمە کوو بۆیەوە هاوکاری خەڵکێک دەکەن لە ماڵی خۆیاندا وەک پاشا ژیاون ئێستا گرفتارن دەرکراون لەگەڵ مناڵەکان تۆپانێ دەکەم ئەمانە خەڵکی ڕەحیم ئاوا و قەڵای کەرکووکن گوڕەپانەکە بەردەڵانە بەڵام ئیرادەی مناڵە ئاوارەکان ڕاناگرێ بۆ گۆڵکردن و پێکهێنانی ئامانجەکەیان ئەوان هەموویان بەرەو یەک هەدەف دەڕۆن خەڵکی کەرکووکن بەڵام بوونەتە قوربانی یەک پارچەیی عێراق خەڵکی ئاوەری کەرکووک مناڵ و گەورەیان بوونەتە ئاوەرە لە دەرەوەی شارەکەی خۆیان خەڵکی نەجەف و کەربەلا بە ناوی حەجد شابی بوونەتە خاوەنی کەرکووک ئێستا ئەوانە هەموویان دەپرسن کەی دەگەڕێنەوە کەرکووک هیڤدە ڕەحمەت ڕووداو هەولێر